بەهۆی بوونی ژمارەیەك کارگەی دەرهێنانی بەرد لە چیاکانی سنووری شارۆچکەی دەربەنیخان بە سەدان درەخت ڕووبەڕووی فەوتان بوونەتەوە و سروشتی چیاکانی چواردەوری قەزای دەربەنیخانیش بەرەو شێواندن دەچن. ئەمەش نیگەرانی ژمارەیەك لە چالاکانی بواری ژینگەی قەزاکەی لێکەوتووەتەوە و داوای ڕاگرتنی کاری ئەو کانە بەردانە دەکەن بۆ ئەوەی چیتر درەختی چیاکان لەناو نەچن، کە هەندێکیان درەختی بە تەمەن و تەمەنیان بە دەیان ساڵ دەبێت و بە ئاسانی جارێکی تر لەو جۆرە درەختانە ناڕوێنەوە، چونکە پێویستی بە کاتێکی زۆر هەیە تاوەک وەک ئەم درەختانە بڕوێنەوە. چەندین کارگەی بەرد و گەچ دەوری شارۆچکەکەیان داوە و هەوای شارۆچکەکەیان بە تەواوی پیس کردووە. ئەمەش بە هەڕەشەی ژمارە دوودا ئەنرێت بۆ سەر تەندروستی هاوڵاتیان. چەندین ساڵە داوای لابردنیان ئەکرێت، بەڵام داوای خەڵک فەرامۆش کراوە. لە تەواوی وڵاتانی جیهاندا مادە دەخرێتە خزمەتی ژینگەوە، بەڵام لە وڵاتی ئێمەدا ژینگە دەخرێت یان خراوەتە خزمەتی مادەوە. لەگەڵ ئەوەی بەشێک لەو کانە بەردانە خاوەن مۆڵەتی فەرمین و لەلایەن حکومەت و ئیدارەی ناوچەکەوە مۆڵەتیان پێدراوە، بە بڕیاری نەوەوەیەکی ساڵی 1988ی مەجلیسی قیادەی سەورەی حکومەتی ئەو کاتەی عێراقی کە تا ئێستاش لە هەرێمی کوردستان کار بەو یاسایە دەکرێت لە مادەی دووی بڕگەی دووەمیدا هاتووە، دەبێت لە کاتی پێدانی مۆڵەتدا سەرۆکی لیژنەی پێدانی مۆڵەت سەرۆکی یەکەی ئیداری ناوچەکە بێت، کەواتە بەپێی یاسا قایمقام دەسەڵاتی ڕاگرتن و پێدانی مۆڵەتی سەرجەم کارگەکانی هەیە. لەسەر ئەم پرسە قایمقامی قەزای دەربەنیخان دەڵێ بە نووسراو داوامان لە پارێزگای سلێمانی کردووە کە مۆڵەتی ئەو کارگانە تازە نەکرێنەوە و مۆڵەتی نوێش بە کارگەی تر نەدرێت لە نزیک قەزاکەدا کار بکەن. دیارە ئێمە بە نووسراوی ڕەسمی بەرزمان کردوەتەوە بۆ پارێزگای سلێمانی، داوامان کردووە ئەو کانانەی کەوتوونەتە لێواری شاری قەزاکەوە نەمۆڵەت بدرێت لە ئێستا بەدەوە، نەمۆڵەتەکانیشان بۆ تازە بکرێتەوە، بەڵکو دوور بخرێنەوە بۆ شوێنێکی گونجاو شیاوتر لەو جێگای ئێستا هەیە. ژمارەی ئەو کانە بەردانی سنووری قەزای دەربەنیخان نزیکەی 20 کانە بەردەوێت کە ماوەی چەندین ساڵە بەرد لە چیاکانی سنووری شارۆچکەی دەربەنیخان دەردەهێنن و لە دروستکردنی کەرەسەکانی بیناسازیدا بەکاری دەهێنن، کە بەهۆیەوە سروشتی چیاکانی تێکداوە و بە سەدان درەختی ناوچەکەشیان لەناو بردووە. بۆیە لە پێناو پاراستنی ژینگەدا ڕاگرتنی کاری ئەم کارگانە و بە یاسا ڕێکخستنی وەک چالاکانی بواری ژینگە دەڵێن پێویستە یەکێک بێت لە ولایەتی کارەکانی حکومەت لەم قەزایەدا. بابانە نۆرێن ئارتی، دەربەنیخان. وچانێکی کورت و بەردەوامیت لەگەڵتان.